بەڵێ، ئەمڕۆ ئێزدییەکان لە دەرەوەی وڵات کۆبوونەتەوە، وەکو ئەوەی باس دەکرێت لە دوای کارەساتی شنگال لە 2014 گەورەترین کۆبوونەوەی ئێزدییەکانە کە ئەنجام دراوە. بۆی بزانین ئەم کۆبوونەوە بۆ لە دەرەوەی وڵات کراوە، بۆ لە ئەڵمانیا کراوە و چ بڕیار و ڕاسپاردەیەک لە نێو کۆبوونەوەکە هەبووە و بڕیارەکانی داهاتوویان چی دەبنەوە، بۆ ئەنجومەنی ڕۆحانی ئێزدی کارەکانی ئێستا تەنها بۆ بە کاروباری ئاینی و داواکاریان چییە بۆ داهاتوو، تا چەند داوای پشتیوانی نێودەوڵەتی دەکەن بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان بە تایبەت بۆ شنگال و ناوچەکانی دەوروبەری شنگال و هەروەها پشتیوانی نێودەوڵەتی بۆ ئەوەی بتوانن کە لەسەر ئاستی نێودەوڵەتی بە تەواوی پرسی کۆمەڵکوژی ئێزدییەکان بە جینۆساید بناسێنن. من میوانم دەبێت، چاوەڕێم تا میوانەکە ئامادە بێت بۆ ئەم گفتوگۆیانەی لەگەڵ بکەم، ئەو زیاتر باسی کۆبوونەوەکەی ئەمڕۆمان بۆ بکات و ئامانج لە دامەزراندنی ئەو ئەنجومەنە باڵای ئێزدییەکان کە بڕیاریان لەسەر داوە کارەکانی چی دەبێت و لە داهاتووە چی بەنیازی چین و دەیانەوێت ئەنجومەنێک دابنێن کە حکومەتی عێراقیش دانی پێدابنێت بۆی ئەم زانیاریانەمان دەست کرد و گفتوگۆی ورتر لەو بارەیەوە بکەین. چاوەڕێم میوانەکەم ئامادە بێت کە بەڕێز حازم تەحسین میری ئێزدیانە و لە ئەڵمانیاوە لەگەڵمان دەبێت، دواتر لەگەڵ بەڕێزیان گفتوگۆوەکەین سەبارەت بەو پرسانە. بەڕێز حازم تەحسین میری ئێزدیان، دێمە لای بەڕێزتان لە کۆڵنی ئەڵمانیاوە لەگەڵماندایە. سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. دەوترێت کۆبوونەوەی ئەمڕۆی ئێزدیان لە دوای کارەساتی شنگالەوە گەورەترین کۆبوونەوەی ئێزدییەکان بووە. ئەم کۆبوونەوەیە بۆ لە دەرەوەی وڵات کرا؟ ئێڤار خێر تەبیت فکرا مەبووش بەرینەوە ئەم کۆمبوونێ بکەین سەرانسەری ئێزدیا مەسئولێت مالێت ئێزدیا مەزنێت ئێزدیا ڕەوشەنبیرێت ئێزدیا یەت ئۆروپا هەمووێ هەموو دەولەتا ئامادە بوون و ئیجتیماعەکە گەلەکە باش بوو و یە سەرکەفتی بوو. بەڵێ بڕیارتان داوە بە دامەزراندنی ئەنجومەنێکی باڵا، ئەو کارەکانی ئەو ئەنجومەنە چیە بێت؟ ئەرێ ئشمێژە مە قەرار دایی وەختێ میر تەحسین ئیساق قەرار دابوو مەجلسەکێ چێ کەت و نۆش مە قەرار دا مە گۆ ئەم بزڤرینە کوردستانێ ئەم دێ مەجلسەکێ چێ کەین دێ مجلس الیزیدی الاعلی یەعنی مەجلسا ئێزدیا یا بلند، مەجلس ڕوحانی تێدایە، میر سەرۆکێ مەجلسەیە و مەجلس ڕوحانی تێدایە و مەزنێت ئێزدیا ڕەئیسێت عەشیرا تێدانە و ڕەوشەنبیرێت مە تێدانە و دێ تەقسیمی لجانا کەین و هەرێک کارێ خۆ بکەت و کا لجنێت پێویست بۆ بێ مەجلس چینە ئەم دێ چێ کەین دا کارێ خۆ بکەن و دیفاعیش بی ملەتی بکەن و دیفاعی شنگالێ بکەن و ئەف کاری ساتە جارەکە دی بسەرێ مە نایت و ئەم شک وەکی خەلکێ دێ خۆ تەنزیم کەین و دێ خۆ ڕێخستن کەین. بەڵێ بەڕێز میر حازم، بۆ تاکو ئێستا بەشێکی زۆر لە ئاوارەکانی شنگال نەیانتوانیوە بگەڕێنەوە زێدی خۆیان؟ بۆچی؟ لەبەر زروفی ئەمنی و سیاسی. وەزعی شنگال نەی مستەقڕە دی زبرنە چی؟ نەقانن زبرن. کێ هۆکاری ئەو نائارامیەی شنگالە؟ نازانم وەزعی شنگال دوای داعش نە مستەقڕە. گەلەک نە وەزعی وان نەی مستەقڕە و خەڵکی مەیت بن کەمپادا شنگالێ شنگال نەی مستەقڕەش ناحیا سیاسی بەش ناحیا ئەمنی بە نە مستەقڕە دێ خەڵکی مەزە برتەوێ دەرچی. بەڵێ ئەو ئەنجومەنەی کە دامەزرێنن ئێوە دەتانەوێت لە حکومەتی عێراقیشەوە دانی پێدا بنرێت؟ چۆن چۆن زەحمەت نەبێ ئەو ئەنجومەنەی کە داتان مەزراندو ئێوە کار بۆ دەنگێتەی کێمە دەنگێتە دەنگێتە کێمێتێتە من دەنگێتە نەی باشە نزانم. تەمام من دەنگی خۆم بەرزەکەمە بۆی باشتر بگاتە لای بەڕێزتان بەڕێز میر تەحسین. ئەو ئەنجومەنەی کە داتامەزراندوە پێم وایە ئێوە کار لەسەر ئەوە ئەکەن. چەکێ دەنگی خۆ بلند کە. سەرچاڤە. ئێوە ئەنجومەنێکتان دامەزراندوە کە کار بۆ ئەکەن پێم وابێت کە لەلایەن حکومەتی عێراقیشەوە دانی پێدا بنرێت. بۆچی گرنگە ئەمە لەلایەن حکومەتی عێراقەوە دانی پێدا بنرێ؟ ئەی نزانم قەزێتە چی ئەم دێ مەجلسە کێ چێکەی نزانم حکوومەتە عێراقی چی علاقە ژێ مەجلسە ئێزیدیایە و دێ چێکەین و دێ خۆ تەنزیم کەین و یعنی جوامێر حکوومەتە کوردستانی نەک مەنعامە ناکات و حکوومەتە عێراقیش یەک مەنعامە ناکات. یعنی ئەم خوازین خۆ ڕێخستن کەین و دیفاعیش بی دیانەتی بکەین. ڕاستە نەفکرا وەکو دیانەت ئەمزانی دنیاوە پێشکەفتی ئیرۆ ساڵە 2023. خەلک ب ئینسانیەتێ فکر دکەت نە ب دیانەتی. ئەگەر ئەم ژ ڤێ فکرە تەنگ ئەم دەرکەڤین. ئیرۆ ئینسانیەت گەلەک بۆ مە موهیمە. ڤێجا ئەم وێ کار کەین ئیرۆ لگەل مونەزەماتێ دوەلی یێت عالەمی. عالەم وا ڤی شکلی تەعاملێ دکەت. یەعنی ئیرۆ ل برێتانیا رەئیس وزەرای برێتانیا ئی هندیە. رەئیسی ئەمریکای ئەفریقیە. یعنی دنیا پێش کەفت ناحیە ئینسانی ئەم لازم تعامل ناحیە ئینسانی بکەین. ڕاستە وەکو دیانەت ئەم زانین ئێزدی خصوصیەتا خۆ هەیە، حەق حقوقی وان حکوومەتا کوردستانی ئەم دێ تەڵەبێش جەنابی سەرۆکی کەین، جەنابی کاک مەسعود ڕئیسێ مە ئەو ئەم دێ تەڵەبێش وی کەین، دێ بێژینێ ما حەقی خۆت بێت، ما فلان تەعینات بێت و بۆ مە تەقسیرش ناکەن. حکوومەتا کوردستانی بۆ مە تەقسیر ناکەن و دێ چین ئەمە ئەم زبرینە کوردستانی کوردستان عێراقێ پشتی چەند ڕۆژێکی دی ئەم دێ زبرینە کوردستان عێراقی و دچینە بەغدایێ، دێ ڕئیس وزەرا بینین و دێ ڕئیس پەرلەمانی بینین و ڕئیس جمهوریەتی بینین و دێ مەتالیبت ئێزدیا قەدم کەین و دێ بێژینێ ئەم چو مەجلسام نابێژینێ ئەم چەگو ئەم دێ مەجلسێ بخۆ چێکەین. بەڵێ بەڵێ بڕیارە لە 19 ی مانگ کۆبوونەوەیەک لە پەرلەمانی ئەڵمانیا بکرێت بۆ بە جینۆساید ناساندنی کۆمەڵکوژی ئێزدییەکان. ئەمە تا چەند وا ئەکات پرسی ئێزدییەکان و پرسی بە جینۆساید ناساندنی ئێزدییەکان زیاتر بە نێودەوڵەتی بێت و وڵاتانی دیکەش ئامادە بن بە جینۆسایدی بناسێنن؟ بۆ برێ خۆ بژم هەتا ئیرۆ 12 وڵاتە ئیعتراف ب جینۆساید کریا، بجا 19 پەیڤێ دێ استقبالا مکەن وەک ڕسمی. ڕسمی دە استقبالا مکەن وەکو میری ئێزدیا الپەرلەمانێ ئەڵمانی و گەلەک ئێزدیش دێ حازر بن و دێ استقبالا مەکەن و دێ مناقەشە جینۆسایدێ بەلکی ئەو دێ مناقەشە کەن بەلکی اعترافێ پێ بکەن و هیویدارین ئەو اعترافێ پێ بکەن، چەنکو دەولەتە ئەڵمانیا دەولەتەکە مهمە بۆ مە، تەقریبەن دەولەتا مە دوێیە پشتی کوردستانێ پشتی عێراقێ بۆ مە دەولەتەکە مهمە. خەلکێ مە 320 هەزار ئێزدیێ سوریا و تورکیا و عێراقێ وێل ئەڵمانیا گەلەک دەور ئەڵمانیا بۆ مە گەلەک مهمە. بەڵێ ئەڵمانیا چ ئامادەکاریەکی دەربڕیوە بۆ قەرەبووکردنەوەی ئێزدییەکان؟ چی کرد؟ ئامادەیە قەرەبووی ئێوە بکاتەوە ئێزدییەکان، هیچ قەرەبوویەک بداتە ئێوە وەکو پاڵپشتی بۆ ئێزدییەکان؟ نزانم تەعبیری چی چو تەعبیر نەکردیە، بەس منەزەماتێت ئەڵمانی و دەولەتە ئەڵمانیا تێت نگمە چتە کەمپا مساعدە خەلکێ مەتکەت تشتێ شوان بێت چتە کەمپا و مساعدە خەلکێ مەتکەت و یعنی نەل اش دەرڤەی ئەڵمانیا ئەڤەر کوردستانی و ئەڵمانیاشت گەلەک مساعدە مەتکەت و خەلکێ مە و تەدید ئەڵمانیا دەولەتەکە پێشکەفتیە سەدێت ساڵا وات پێشیامەدا. یەعنی ئەڵمانیا قمەتە حەزارەتە ئۆروپیە، دەولەتەکە پێشکەفتیە هەزارێ ساڵە سەدێ ساڵە و پێشامەدا حقوقێ توان متەساوین هەچێ چی ڕۆژە قبول کرد ئەڤە لاجە تەندیتی ئەو هاتە مستەوای مواطنێ وێ و قبول کرد و حقوقێ وی دانێ و دەبشتێ بخۆ شۆلکە و مەعیشەتا وی و تختۆرێ وی و کوڕێ وی دێشتە جامعێ دێ خونت و هەموو شۆلێ وی دروستە. بەڵێ بەڕێز میرحاسم تەحسین میری ئێزدیان لە کۆڵنی ئەڵمانیاوە لەگەڵماندا بووی، سوپاس بۆ کاتەی بە ئێمەتان دا.